ئەو ئیجرائاتانەی کە حکومەتی هەرێم دەستی پێکردووە لەسەر هەمووی بەردەوامە بێ. ئەو ئیجرائاتانەی بەرامبەری بە پلە تایبەتەکان کراوە بە هەمان شێوە. ئەوەی کە بە نیسبەتی ئێمەوە گرنگە بڕیاری ئەنجومەنی وەزیران و بڕیاری وەزارتی مالیە تایبەت بە پلە تایبەتەکان گەڕانەوەی تیا نییە. مەجالی گەڕانەوەی تیا نییە ئەبێ جێبەجێ کرێ. من جارێکی تریش لە موناسەبەتێکی ترا وتوومە هەموو خاوەن پلە تایبەتەکان زۆر بە سوپاس و بە خۆشحاڵیەوە ئامادەیان دەربڕیوە کە حاڵیان حاڵی باقی میلەتەکەی خۆیان بێت کەسیشم نەبیستووە گلەی بکە ماوەتەوە ئەوەی کە ڕەبتی بە داهاتی مەرزەکانەوە هەیە بەداخەوە وەزعی مەرزەکانی عێراق پشێوی و شپرزەیی و مەرزەکانی عێراق کە بە باشی کۆنترۆڵ ناکرێ، کاریگەری نەرێنی لە سنووری پەروێزخان و بەهەشماق تا ڕادەیەک بۆ ئێمە دروست کردووە. وەزارەتی مالیە خەریکی چارەسەرکردنی ئەو کێشانەن. تا ئێستاش لە مانگی پێشوو بۆ ئەمڕۆ یانی هەواڵی خۆشمان پێگا کە وردە وردە بەرەو باشی ئەڕوات.